سڵاوتان لێبێ هیوادارم هەموو لایەکتان باش و سەلامەت و دڵخۆش بن لە ژیانی هەموومانە شتێک هەیە پێڵەن پەشیمانی بەشێک لە مرۆڤەکان لە کردنی هەڵەیەک پەشیمانە بنەوە بەشێکی دیکەشیان لە ئەنجامدانی چاکەکان یاخود لەوەی کە باشن بۆ خەڵکی پەشیمانن پەشیمانی بێگومان بەرۆکی هەمومانی گرتووە هەمومان ڕۆژێک لە ڕۆژان پەشیمانین لە کردنی هەندێک شت یاخود لە نەکردنی هەندێک شت. هەندێک جار پەشیمانین لەوەی کە هەندێک دەرفەتمان بۆ ڕەخساوە و نەمانقۆستۆتەوە. هەندێک جار پەشیمانین لەوەی کە هەڵەیەکمان ئەنجام داوە ئێستا بەدەستیەوە ناڵێنین. ئەمڕۆ لەگەڵ بەشێک لە هاوڵاتیان باس لە پەشیمانی ئەکەم با بزانم ئەوان چی ئەڵێن و چۆن ئەڕواننە پەشیمانی. پێکەوە دەمەتەقەیەکی و گفتوگەیەکی خۆشیان لەگەڵ ئاکەین گوێبیستمان بن. پێم بڵێ لە ژیانی خۆتا شتێک هەیە لێی پەشیمان بی؟ بە دڵنیایەوە هەموو مرۆڤێ لە شتی خۆی پەشیمان ئەبێتەوە لە ڕابردووە شتێکی کردووە بەس بەڵام پەشیمانی داد نایە یانی تۆ خۆتی پێوە مەشغوڵ کەی یانی زۆر بیری لێ بەس دڵنیا بە پەشیمانی هەر هەیە. شتێکی جوانە پەشیمانی یانی چێژ بەخشە بۆ تۆ یان ئازار بەخشە؟ کاتی تۆ پەشیمانی یانی تۆ هەڵەیەکت کردووە یان چۆن شتەکە شەرت نییە هەڵە بێ لەوانەیە تۆ لەگەڵ یەکێکا چاکەو کردبێ بەس لێی پەشیمان بی یانی دوو شتی یانی دوو شت لە خۆ گرێ لەوانەیە هەڵەی خۆت بێ یان لەوانەیە چاکەیەکیشت کردبێ لێی پەشیمان بی. یانی مەرج نییە هەر کەسێ پەشیمان بوو وشەی پەشیمانی بەکارهێنا یانی هەڵەی کردووە. نا هەڵەی کردووە لەوەی باش کە گرنگی یاوە بە کەسێک لەوانەیە لەوەیا بێ یانی نەک بڵێی خۆی هەڵەیەکی کردووە شەرت نییە ئەوە بێ. پەشیمانی بۆ تۆ ئازاری زۆرتر بوو یان خۆت چێژ؟ خۆی کە ئەڵێین پەشیمانی یانی تۆ هەڵەیەک کردووە یان فێرەبی لێوەی تۆ دووبارەی ناکەیت شەرت وایە تۆ دووبارەی نەکەیتەوە کە پەشیمانی لێی پێی ئەزانی یانی تۆ هۆشیاری بۆ شتە دووبارەی نەکەیتەوە. چ کاتێ زۆر بیرەکەیتەوە لە لەوەی کە بڵێی خۆزگا ئەو شتەم نەکردایە؟ چ کاتێک؟ وەڵای. بە نموونە سەرەخیتە سەر سەرین یان لە دووکانەکەتا یان لە سەیارەیا چ کاتێ؟ دایمەن مرۆڤ لە تەنیاییە بیرەکاتەوە یانی تۆ تەنیا بوویت زیاتر بیرەکەیتەوە زیاتر مەسەلەن لەگەڵ خۆتا دوێی تەبعەن بە تەنیایی یانی ئینجا کاتەکەی شەو بە تایبەتی وایە بەڵێ. شەو کە ئینسان سەری خستە سەر سەرین هەموو شتێکی بێتەوە بێت. زۆر بیرەکەیتەوە؟ وەڵایی خۆم هەر ئینسان بۆ ئینسان کەوتووە من خۆم هەر بیرکردنەوەم زۆر زۆرە ئینسانەکان فەرقیان هیوا هەیە بیرکردنەوەی کەمترە بەس من وردترین شت بیری لێکەمەوە ئەتر ئەمە کەس تەبیعەتە یانی بۆ نییە کە بڵێی خۆت بە دەست خۆتە هەر بیرەکاتەوە بە دەست خۆی نییە بیرکردنەوەی زۆرە. چەند خولەکێ بۆی کە خەوت لێ بکەوێ؟ وەڵای بە خۆم زوو خەوم لێ ئەکەوێ چونکە ئیتر زۆر ئیلاکە بی یەکسەر سەرکەمە سەر سەرین خەوم لێ ئەکەوێ. چوار دەقە. جایە بە دەم مۆبایلیشەوە خەو لێ ئەکەوێ بەڕاستی ئەوە زۆر زۆر خراپیشە ئەزانم. وەڵایی هەنێ هەلم بۆ هەڵکەو بڕۆم بۆ خاریج نەڕۆیشتم لەوە زۆر پەشیمانم. لەوە پەشیمانی کە نەڕۆشتی بۆ ئەوروپا؟ ئەرە وەڵا. خۆ بتەوێ نەتەوێ ئەم ژیانە وایە. چی سەردەمێکە ساڵی چەند؟ وەڵاهی تەقریبەن دە دوانزە ساڵێ لەمەو پێش. چۆن چۆنی بۆ ڕەخسا دەرفەتەکە؟ بەخوا ئیتر بڵێم چی یانی تەفاسیلی زۆرە. مەسەڵەن یانی برادەر لەگەڵ تا وتی با بڕۆ یان لەیەوە جواب بۆ هاتبوو کە وەرە دەعوەتەکەی؟ نەوەڵا من خۆم هین بووم لەگەڵ ئەمریکیەکانا ئیشم کرد ئیتر ئەوە بوو هینیشم بۆ هات بڵێین ئەو شتە داوەتنامەم بۆ هات و هەموو شتەکانم تەواو کرد بۆ خۆی ئیتر بە بۆنەی سیارەکەی بڕی؟ نەوەڵا مقابەلەیەکیشمان کرد ئیتر دوای ئەوە بۆ خۆی ترامپ هەمووی تێگا و من لە کاتی ئۆباما بڵێن هینەکەم کرد بەڵێ ئیتر ئەوە بوو ئەو نەما ترامپ هاتە سەر حکوم کە ئەو هاتە سەر حکوم شتەکان خۆتە زانی لغای کردەوە و ترامپ سەر ئەو سەر لێ تەگای بەڵێ دەیتر تەمەناگەن بەشکم ئیشەڵا پەشیمانی چۆنە بەلای تۆ ئەنی هەستێکی چۆنە مرۆڤ کە پەشیمان بێت لە کردنی شتێک یان لە نەکردنی شتێک؟ وەڵاهی ئەگەرەکو خۆ یعنی ڕۆحێتێک لە خۆتا دروست نەکەی ڕۆحێتێکی مقاومە بەڕاستی تێک تەشکێنێت یعنی من نائومێدی پەلامارمە بەڵام ئەبێ خۆم ڕابگرم ئیتر ئەمە نائومێدی هەموو نەوعەکان نامێ بچمە زۆر تەفاسیلەوە نائومێدی ژیانە و خۆتەزانی زروفەکەی چۆنە و معاش ئاوایە و ئیتر داوا لە حکومەتی هەرێم ئەکەین بەشکم ئیشەڵا ئەم وەزعەمان بۆ چاکە. ئیشەڵا هەموو شتێ باشە بێ. مرۆڤ ئەگەر پەشیمان بێتەوە و دانی پێدا بنێ ئاسایی بەلاتەوە؟ بەڵێ من زۆر جار هەڵەم کردووە و بڵێین دانم پیاناوە و داوای لێبوردنیشم کردووە و زۆر زۆر مورتاحیش بووم. مەرجە پەشیمانی هەر بۆ کردنی هەڵەیە بێ؟ وەڵاهی مرۆڤەکان کەوتوون یعنی ئێستا هیوا هەیە لە چاکەکانی خۆی پەشیمان. بەڵێ ئێستا هەیە زۆر چاکەی کردووە لەگەڵ خەڵکا سەیرەکەی بە خراپە شکاوەتەوە بەسەریا یعنی هاوکاری خەڵکی کردووە سەیرەکەی دوایی وا دەرنەچووە ئەو شخصەی بەرامبەری زۆر بێوەفا بووە بۆی تێگەی ئەویش ناچار چی بکەم جارێکی کە لەوانەیە ئەو کارە دووبارە نەکاتەوە. پەشیمانی ئازاری یاوی؟ بەڵێ زۆریش. زۆر بیری لێکەیتەوە؟ نەوەڵا تەمەنی من تازە تاقەتی ئەوەی نییە بیرکاتەوە ئینکات الحمدللە ژیانێکمان هەیە و خێزانێکی جوانم هەیە و لەخوا بەزیا بێ مناڵەکانم ساڵحن گوێڕایەڵن لەخوا بەزیا بێ تر منیش دڵخۆشم بەوەی کە خوا پێی بەخشیوین دڵخۆشم. لە ژیانتا لە چی شتێک زۆر پەشیمانی؟ لەوەی کە ویستم بڕۆم بۆ ئەوروپا و دەرنەچم و هاتمەوە کوردستان. ئێستا کە بچیە بۆ ئەوروپا باسی ئەوروپامان ئەکرد پێکەوە. حەتمەن ڕەنگە لەوێش هەر مەسەلەن ئازار و خەمی دووری دایک و باوک و کەس و کاروانە هەر هەبووە بەڵام کە لەم وڵاتەی خۆتا سەیرەکەی لە وڵاتی خۆتا ژیانێکی وەهات نییە یعنی بەڕاستی دڵی پێ خۆش بێ ئینسان. سەرۆکێکی تریشم وەرگرت یعنی ئەوە تەمەنی لە من و تۆ زیاتر بوو ئەویش وتی دەرفەتێکم بۆ ڕەخساوە کە بچم بۆ ئەوروپا بەڵام لە دەستم چوو پەشیمانی ئەوەم ئەوەی کە تۆی یعنی ئەوەی کە تۆ لێی پەشیمانی ئەوە بۆ کە نەچی بۆ ئەوروپا. بە تەئکید 2000 ئینشاڵڵا خێری پێوە بووە. حەتمەن هەموو شتێک خێری خۆی دەرفەتەکەت بۆ ڕەخسا؟ حەتمەن تەقریبەن 25 ڕۆژێک لە ئەستەنبوڵیش مامەوە و دەریش چووم و بەڵام نەوەڵا ئیتر لەوێ حەتمەن جاری وایە قاچاخچی ڕاست لەگەڵا ناکا ڕۆشتین چەند سەعاتێک چوینە نزیکی حدودی یۆنان چشمە لەوێ ئیتر قاچاخچی شتەکان بەڕاستی ئەم دەسۆ دەستی پێکەن و تر گەڕاینەوە بەڵام هەندێک دەرنەچوین یعنی بەڵام ئەوە بوو هۆکارەکەی سیرەکەی لەوێش هەندێک زەحمت هەیە ئەو کات من مناڵێکم پێ بوو چوار مانگان بوو ئایلەی ڕۆشتە بوو بەڵێ بەڵێ بە ئایلەی یەختۆمانە بەڵام ئیتر حتمما خێری تایە بەڵام پەشیمانم لەوەی کە گەڕامەوە بەڕاستی. دەی ئیشەڵا خێری پێوە بووە. حەتمەن هەر شتێک کە ئێمە ئامانەوێ ئەنجامی بدەین ئەگەر سەر نەگرێ ئەوە حیکمەتێکی تیایە. بە دڵنیایەوە خوا شتی باشتری بۆ داناوی. لەوانەیە خوا نەخواستە لێ بووتایە ئێستا ژیانت ناخۆش بوایە. بە سەد وایە گومانی تیا نیە. یان ژیانی تۆ لە مەتر بکەوتایەتە مەترسییەوە خوا نەخواستە. ڕاستە بەڵام کە تۆ سەیرەکەی چواردەورەکەت یانی ئەو نەهامەتیەوە تۆ سەیرکەوە نزیکەی چەند مانگێکە مەعاش نیە سەیری ئەو وڵاتاکەی ئەو هەموو داهاتە ئەو هەموو زەریبەیە ئەو هەموو یانی نازانم باسی چی بکەین لە کوێوە دەست پێ بکەین لە کوێ کۆتایی پێ بێنین یعنی ئەوانە هەمووی خەفەتە بۆ میلەت هەمووی خەفەتە بۆ چینێک لەم وڵاتی ئێمە دوو چین هەیە ئێستا چینێکی زۆر خراپ چینێکی زۆر باش هەیە یعنی ئەتوانین بڵێن چینە زۆر باشەکە ئاگیان لە چینە هەژارەکە نەماوە بەڕاستی یانی ئەوانە هەمووی بووە بە کێشە بۆ میلەت ئەوانە هەمووی بووە بە خەفەت بۆ میلەت ڕەنگە من باش بم لە زۆر کەس باشترم بەڵام سەیری چواردەورەکەم ئەکەم مەسەلەن سەیری براکەم ئەکەم سەیری خوشکەکەم ئەکەم وەزعیان زۆر خراپە یعنی هەر ئەوان نین سەیر تۆش بە تاقەتە یعنی تۆ ئەگەر ئینسان بیر بکاتەوە با خۆی بوو نەبێ بەڵام ئەگەر چواردەورەکە و نەبوون بۆ تەسیری هەیە لەسەر یعنی بۆ تۆش خۆش نییە ئەم ژیانە هەموو شتێک تەسیرات و کاریگەری هەیە ئێستا من ڕۆژ وایە ئەو بازاڕە ها دڵم خۆشە بۆ نمونە لەگەڵ وێنەگرەکە سوعبەت دەکەین دەمەتەقێکین بەس کە یین دوو کەس دەبینین کە بێتاقەتە جۆی لە چوار کەس ئەگرین کە معانات و دنیای کێشە و مشکلە هەیە ڕاستەخۆ تا کاریگەری لەسەر ڕوخساری ئێمەش بەجێ هێڵە کە یتان بازار خەڵکە بینی ماندوو شەکەتە بێتاقەتە خەمبارە بێگومان تۆش بێتاقەتە بی. بە تەئکید خۆ خۆی زۆر جار چواردەورەکەت وات لێکا کە بێتاقەت بی لەوانەیە من پێم وتی لەوانەیە من زۆر زۆر باش بم لە زۆر کەس بەڵام کە سەیری خەڵکەکە ئەکەی یان سەیری کەی بڕوا بکە جاری وایە خەڵکە بینیت یعنی لەگەڵ تا سەرەکیە تۆمانە هیچ کەسێک دڵی خۆش نییە هەمووی بیر لەوە کاتەوە کە سەیرەکەی ژیانێکی ئاو نییە کارەبای بۆ کردی بە 24 ساعتی بەڵام پارێکی خیاڵی لێسەنێ سێ مانگ خاتر دەگرێ بەڵام هەتا هەتایەت کاتە ژێر قەرزەوە دوو مانگ پارە ئەو معاش نادا ئەڵێ مانگە پارە نەدەی کارەباکەتە بڕم یعنی بیر لە کامی بکەیتەوە لە کوێوە دەست پێ بکەی ئەوەیە هۆکار من هەر بە باسی بێ ئاوی کرد ئەمڕۆ کە ویستم بێم بۆ ئەم بەرنمەیە لە بەیانیەوە ئەڵا لە شەوەوە قەترەی ئاو نەمابوو لەو شوێنەی کە من لێ ئەژیم هەتاوەکو سەعات چوار قەترەی ئاو نەبوو کە دەستنوێژی پێ بگری لە چوارەوە ئینجا ئاو هاتووە ئینجا دواتر یانی خۆم ئامادە کردو هاتوومەتە دەرەوە. یانی وەرە تۆ بەم هاوینە ئاوت نەبێ کارەبایەکی 24 کارەبایەکی 24 سەعاتی هەبێ بەڵام لە ئاخیریەکەیا چۆکی پێدا بدات. کە نەزانی چۆنە و چۆن نیە نەتیجەی ئاخیرەکەی سپلیتی داگیرسێنی نەوێری لە زستانە بۆی لێرە دابگیرسێنی ئیتر کارەبای 24 ساعتی خەڵک بۆ چیەتی ئێستا من بۆ خۆم جۆزەی سپلێتەکە و بۆیلەرەکەم دایەوەتەوە لە ماڵەوە یعنی ئەبێت بە تایمەری بۆ دابنێ یانەوە تا ئەبێ شتێکی وای لێ بکەی بێ ئاوا بە دیارەوە دابنیشی بڵێ کاکەوە سەعاتێکی بەسەرا ڕۆی با بچم بیکوژێنمەوە ئیتر ئاوەکە گەرم بووە گەرم نەبووە سارد بووە سارد نەبووە کە پارەی زۆرتر ناتەوە پارەی زۆرت بۆ ناتەوە حتمما یعنی تۆ حسابێ هەموو شتێک بە حسابات بکەی ناکرێت تۆ هەڕەمەکی شت بکەیت یعنی وایان لێ کردووی هەموو شتێک لێرە بووە بە پارە و پارەشت نادەنێ مشکیلەکە لەوەیە یعنی هی خۆت ئەڵێ ئی خۆم بۆ خۆم هین تۆ شەخۆم هەمووی وایە ئێستا ئەو هەینەکەی تۆ شەخوات و بەشەکەشی ناوەی ئەو هەر موویە خوا هەمووی یعنی شتەکان وای لێ هاتووە بەشەکەی خۆشی نەیاتەوە بەشەکەی تۆ شەخوا بەداخەوە ساغ بێ ئەوەی قسەی تۆ قسەی هەموو کەسێکە من ڕۆژانە گوێ لە خەڵکێگرم هەر بەداخەوە هەر هەمووی وایە یعنی خەڵک بەڕاستی بێتاقەت و نیگەرانە. ئیشەڵا هەمیشە سەلامەت بی. خۆشەویستی کاک ئارش برای گەورەی خۆشەویست. لە چی پەشیمانم؟ لە هاوکاری هەنێ کەسم کردووە ئیستا پەشیمانم. بۆ؟ لەبەرئەوەی بەرامبەر ئەو هاوکاری و ئەو شتە وەفادار نەبووە. هەندێک کەس هەیە زۆر جار لە فەیسبوک بڵاوی کاتەوە ئەڵێ بەداخەوە بۆ ڕۆژانەی کە لەگەڵ کەسانێک بەسەرمان برد کە شایستە نەبوون یعنی یان چاکەمان لەگەڵ کەسانێک کرد کە شایستە نەبوون. ئەگەر ئێمە وەکو موسڵمان بیرکەینەوە موسڵمان وا باوە ئەڵێ هەر تۆ چاکە بکەی بیدە بە دەم ئاوە با بڕوا. پاداشتەکەی لای خوایە. لای خوایە بەڵام جار وا هەیە تۆ هەر خۆت نەفسی مرۆڤ های لێکات تووشی غرورێکە ئەڵێ وەرە مەیکە چاکە مەکە و پەشیمان بەرەوە بەڵام ئەگە وەکو ئیسلام بیرکەینەوە وەکو موسڵمان ئەبێ ئێمە هەر بەردەوامی لەسەر ئەو وتە بەنرخە کاڵێ بیکە و با بچە بەدەم ئاوە بەڵام جاوە لە ناخی خۆتە هەر لە خۆتەوە پێت ناخۆشە لێکی دێتە تۆ سێکی ئەو چاکە و باشت کرد ئەو سێکی پێ نەزانی جا ئەمە هەموو بوارەکان ئەگرێتەوە ئیتر بواری سیاسی بێ بواری کۆمەڵایەتی بێ بواری وەرزشی بێ بواری هاوڕێیەتی بێ هەموو بوارەکان گرێتەوە لەم وڵاتە. پەیوەندی بە مرۆڤەوە هەبێ ئەیگرێتەوە. ئەیگرێتەوە پەشیمانی ئێستا بۆ نمونە لە ئەگەر بێنە باسی سیاسەت کەین چەندی ئەندام پەرلەمانمان گەیاندە قیمەی ژیان دوایی کە قسەشی لەگەڵ هەر جواب ناداتەوە هەر وەک وای. پەشیمانی لەوەی کە دەنگە بە کەسانێک یاوە شایستە نەبوو؟ هەر زۆر زۆر پەشیمانم لەوەی لەگەڵ ڕەوتێکی سیاسیە ئیشمان کرد دوایی سێمان کرد خۆیان فرۆشتووە ئەنتی ئێمەش وەکو دەستی دووەم بفرۆشن بەڵام ئێمە پەشیمانین زوو ئینسحابمان کرد بۆی بە دەستی دووم نەمان فرۆشن. مە لە ڕووی سیاسی ئوستاز تەسەوڕەکەم زۆر کەس پەشیمان بێ لەوەی کە دەنگی بە کۆمەڵە کەسانێک یاوە ئێستێشەوە بەرهەم و نەتیجەکەی بینین چی کاتێ زۆر بیرەکەیتەوە لە پەشیمانەکانی خۆت یانی بە نمونە کاتەکەیم پێ بڵێ شەوانە ڕۆژە ئەو کاتێک کە سەرەخێتە سەر سەرین و کاتێک کە بەتەنهای. ئەو کاتێک کە بەتەنیام و کە گوێ لە وتارێکی سیاسیەکی دووڕوو ئەگرم کە باسی خەبات و تێکۆشان و بە دینای چاکسازی و نێشتنی گەندەڵێکە کە ئەیبینم سێکم لە ناخەوانیە تەنها بۆ گەیاندن بە مەرامێکی خۆیەتی بۆ هەنێ پاروی چەورە ئەلوە زۆر پەشیمانم کە سەردەمێک منی بەکارێ ناوەکو جسرێ بۆ گەیاندنی بۆ ئامانجەی خۆی ئەلوا زۆر پەشیمانم کە ئەیبینم لە شاشەکان کە قساکە زۆر زۆر پێم ناخۆشە. با کەمێ لە سیاسەت دوور کەوینەوە باشە؟ باشە چاو خۆش بێ. ئەم وڵاتی مە کاک ئارش وایە ئەم وڵاتی مە هەموو شتێ پەیوەست بکە بە سیاسەوە. ئەڵێ حکومەتەکە پەیوەست بکە بە سیاسەتەوە. مەرجە هەموو پەشیمانییەک بۆ ئەنجامدانی کارێکی خراپ بێ یانی ئەوەی کە هەموومان لە هەڵەیەکەوە پەشیمان بین. نا نا شەرت ئەوە نییە بەڵام دەرس وانە وەرگرتنە لێی پەشیمانی بۆ ئەوی باشە کە تۆ وانەیەکی لێ وەرگریت و بزانی تا کۆ هاوکاری و کەساکەی ئەتر لێ بوەستی وەکو پەشیمانی ڕێگر ئەجینا نامەرج نییە تۆ پەشیمان بەلای تۆ چۆن مرۆڤێکە؟ مرۆڤی پەشیمان مرۆڤێکی ڕاستگۆیە مرۆڤێکی خاوەن هەستە مرۆڤێکی هەرگیز نائومێد نابێت و مرۆڤێکی زۆر زۆر جوانە. لەگەڵ ئەو کەسانەیە کە هەڵەی شەکەن ئەڵێن ئێمە لێی پەشیمان نین؟ نا ئەوە هەڵەیە ئەوە مرۆڤ ئەبێت هەموو کاتێ پەشیمان بێ چکم لێبوردنی دای خۆی گەورەیە بێ هەموو کاتی خۆی گەورە لێتان لێتان بروم ئەبێت تو خۆت ئامادەکی بۆ لێبوردن هەر هەڵەیە کرد گەورەترین مرۆڤ ئەوەیە کە بچێ بڵێ من داوای لێبوردن بکات ئێستا کێشەمان چی لە وڵاتێ ئەم سیاسانەی ئێمە ئەم خەڵکە عەزێت دەدەن کە یەن سەر شاشەش داوای لێبوردن ناکەن 36 هەزار کەسیان دایە شەڕی ناوخۆدایان لە کوشت نەهاتن بڵێ داوای لێبوردن لە کەسوکاری شەهیدەکان ئەکەین کە ئێمە بووینە باعیس ئەوەی کە ئەم ڕۆڵەیان شەهید بێت لە پێناو هیچە. داوای لێبوردن نەکەی خەڵک ئەلەوە خەفەت دەخوات ئەگینا ژیان ڕێ هەر برش بمردایە بە تەرەکتەرێک بە سایق حادسەیەک بە شتێک بەڵام کە لە شەڕی ناوخۆ ئەو هەموو شەیداندا سەکرەکان نانە سەر شاشە بڵێ داوای لێبوردن نەکەی خەڵک ئەلەوە خەفەت و خەفەتبارە خوات کە پەشیمان بۆتەوە لەو ئیشە ئەگینا وەکو هەزاران کەس ڕۆڵی بەخت لە پێرا ئەم کوردستانەیە بە شانازیەوە چۆ بەردەمی پەتی سێدارە بۆ کورد و کوردستان پەشیمان نەبوو یەک دقە تا ئەو دقەیە کە ئیدامیانش کرد. چی شتێک زۆر پەشیمانی؟ وەڵی پەشیمانی زۆرە بە دەزانە شتێ ناوترێ لێرەیە. شتێکە ینی زۆر زۆر بیری لێ بکەیتەوە. وەڵا لە خوێندنم. لەوەی کە نەتخوێند؟ بەڵێ. پەشیمانی؟ بەڵێ لەوە زۆر پەشیمانم. باشە مەرجە هەموو پەشیمانییەک بۆ ئەوە بێ کە کارێکی هەڵەمان ئەنجام دابێ؟ نا شەرت نییە خۆ بۆ هەر ئەوە بۆ کارێکی هەڵە بێ. هەندێک جار هەندێک مرۆڤ هەیە لە باشەکانی خۆی بەرامبەر بە خەڵکی پەشیمانە. بەڵێ ڕاستە. پەشیمانی بەلاتەوە جوانە؟ زۆر. چ هەستێکی ئازار بەخشە یان چێژ بەخشە؟ وەڵا هەنێ جار ئازار بەخشە هەنێ جار چێژ بەخشە ئێستا من بڵێم چی بەوەی کە خۆم کە خوێندنم تەواو نەکرد ئازارە بینم تیا سەیری هاوڕێکانمەکەم سەیری چواردەورمەکەم ئەوان لە پلەیەکی تران من لە پلەیەکی ترام ئاین سێرەکەی بۆ حاڵەت ناخۆشە. جا خۆسە دەرفەت ماوە شتەش ماشەڵا گەنجی ڕاستە ناتوانین دەست پێ بکەیتەوە؟ ئەتوانین بەڵام وەکو ئەوە نییە کە لە کاتی خۆیان هەموو شتێ لە کاتی خۆیان خۆشە بەڵام کە شتەکە تێپەڕی بەسەر تا ئێستا بۆ من مەسولیاتێکی ترم لەسەرە لە لایەکی ترەوە ڕاکەی بۆ ژیان هەنێ شتێ قورسایی هەیە ناتوانانی ئەو بۆشانە پڕکەیتەوانێ بۆکو خۆی. بێگومان وایە هەموومان کەم تا زۆر پەشیمانی لە هەندێ شت جا هەندێک جار بە نمونە شتێک گوێ لە گۆرانێکە گری لەگەڵ برادێکای لە شوێنەکەیان قسە دەخێتە سەر سەرین یان بە تەنهای زیاتر بیرەکەیتەوە چی کاتێ تۆ بیرەکەیتەوە پەشیمانی ینی دڵێ بۆ لای ئەو شتاچێکە لێی پەشیمانی؟ وەڵا کاتێک کە هاوڕێکانمە بینم ئەوانەی کە لەگەڵ مابوون زیاتر هەر لە من تاوەکو ئامادەیم تەواو تاوەکو سەرەتاییم تەواو کرد و ئەوەی تر لە دوای ئەوەی تر خوێندنم تەواو نەکرد کەسێ ئەوە ڕەفیقەکانمە بینمەوەینی سەرەتایی سێرەکەمەوان لە پلەیەکی ترانە منە ئێستا ئەو کاتان زیاتر بیرەکەیتەوانێ یان سێرەکەی نە شتەیە جگەل لە خوێندنی جا هەنێ شت هەیە سێ هەنێ دەرفەت بۆ تۆ ڕەخساوە لەو کاتەیان نەو کردووە شتەکان ئێستا هەستی پێیەکەی ئەوەیە پەشت پەشیمانەکان ناخۆشن. بێگومان هەر وایە بەس هەموو شتێک خێری پێوەیە هیچ شتێک بێ خێر مەرجیش نییە هەموو کەسێک خوێندن تەواو کە وایە هەمیشە تەواویشی کردووە و نێش بووە بە هیچ هەموو شتێک لای خوای گەورە چۆن ئەڵێی شتێکی بۆ دیاری کراوە خوای گەورە خۆی ئەزانێ خێر لە چیایە لەوە چون من خوێندنیشم تەواو کردایە چۆن ئەڵێی کەسێکی دواکەوتوو بوومایە دانەگە بۆ من سێرەکەی لەوە چە دکتۆر هەبێگە دکتۆرێکی سەرکەوتوو نەبێ یان مهندسێک مهندسێکی سەرکەوتوو نەبێ ئیتر هەر کەسەوە خوای گەورە بەشی خۆی بۆ داناوە خوای گەورە هەر خۆی ئەزانێت چۆن بەشەکان دابەشەکات. پەشیمانی بەس بۆ هەڵەیە؟ نەخێر شەرت نییە جاری وایە وەڵی بەعزێ شتەیە لە ڕابردوو کە کردوتە پەشمانی لەوە هەڵە نابڵین هەندێک مرۆڤ هەیە پەشیمانی لەوەی کە باش بوو لەگەڵ کۆمەڵە کەسێکە تێنەگەشتم. مەبەستم ئەوەیە هەندێک هەیە لە هەڵەکانیان پەشیمانن، هەندێک هەیە لە باشیەکانیان پەشیمانن کە لەگەڵ خەڵکا باش بوون. نابێ خۆی بێ لە هەڵەکان پەشیمان بی کە شتێکت غەڵەت کردبێ پەشیمان بی لی ئەگینا لە باشی نابێ قەت. ئێستا من ئەمڕۆ گەڵ بەشێک لە خەڵکیا قسەم کردووە جا ئەمەوێ بزانم ڕەئی تۆ چیە لەسەرەوە هەندێک خەڵک هەیە ئەڵێ ئێمە پەشیمانین لەبەرەوەی کە لەگەڵ هەندێک خەڵکا چاکەکار بووین کە پێیان نەزانی. نا بابە بڵێن ئەو چاککار بۆ کە پێی نەزانین خۆی لە حەقیانەت تۆ بیە دەست خوا تۆ چاکەی خۆ کردووە نابێ پەشیمان بی لەوە لەوانەیە ڕۆژە بێ و ئینسانش بە غەڵەتی خۆیان بچێتەوە و پەشیمان بێ لەوەی. گەر هەر چاکەیەک لەگەڵ خەڵکا بیکەی گەر بۆ چاکە بێ گە بۆ خوا نەبێ لێی پەشیمانی ئەگە بۆ خواش بێ ئەوە پاداشتەکەی لای خوایە. بەڵێ بیزەبت ئەرەوەڵا ئەوەی کە تۆ ئەیکەی بۆ خوا ئەیکەی بەعزێ ئینسانێ پێی نازانێ با پێی نەزانێ بەڵام موهیمە تۆ چاکەی خۆو کردووە. بێگومان ئەرەوەڵا. چاکە بکە و بیدە دەم ئاوەوە. بەڵێ بالضبط. تۆ لە ژیانتا لە چی لە چی شتێک پەشیمانی؟ وەڵڵەهی شتێکی وا نەبوو کە پەشیمان ببم لێی. لە سەردەمی گەنجێتیتا تاوەکو ئەم لەحزەیە شتێک هەبووە لێی پەشیمان بی؟ مەرج نییە هەر هەڵەیە بێ. ئینسان بە مەرحەلەی گەنجیا ئەڕوا ئیتر هەموو گەنجێ و شتە پەیڕەوەکە دوایی لێی پەشیمانیشی شتێکی باشترە کە لێی پەشیمانی. هەندێک جار هەندێک خەڵک هەیە لەوەی کە دەرفەتێکی لەدەست یاوە لەوەی کە بڕیارێکی نەیاوە پەشیمانە. شتی وا هەیە لە ژیانتا؟ ئەبێ هەوڵی زیاتر بەی ئەوە لە دەست چووە بەتەمای ڕابردوو بە هی داهاتوو. هەوڵی یابێت یانی بڕیاری لەسەر نەیابێ یانی فرسەتێک و دەرفەتێکی گەورات بێتە بەردەمت. ئەو کاتە بە باش نەزانیوە دوای ماوەیەک وتوتە خۆزگە بمکردە. من ناوە خوای گەورە بە قسمەتی نەکرد لەوانەیە شتی باشتر بێت بێتە ڕێت. خۆ قسەکەی تۆ تەواوە چونکە واقعەکە ئەوەیانە. کە خوای گەورە بە قسمەتی بکات لەوانەیە تۆ شتێک بکردایە زەرەری زۆر گەورە بکردایە بەڵام کە نەکردووە نابێ پەشیمان بی لەوەی کە نەکردووە و پێ ناخۆش بێت. مرۆڤی پەشیمانت خۆشەوێ؟ جان. ئەو مرۆڤانەی کە دان بە هەڵە و بە پەشیمانی خۆیانا ئەنێن بەلای تۆ چۆن کەسانێکن؟ وەڵاهی پەشیمانیەکە بۆ شتی چاک ئەرەوەڵا شتێکی باشە پەشیمانی بەعزێ شتی خراپ هەیە لە ئەوەڵی تەمەنا پەیڕەویەکەی دوایی کە ئەچیتە تەمەنەوە هەستەکەی پەشیمان نەبیتەوە لێ شتێکی باشە ڕێگەی ڕاست دەگریتە بەر خراپە واز دێنی تر. ئیشەڵا هیچ کاتێ لە ژیانتا پەشیمانی ڕوو تێناگا. ڕۆحەکەمی سپاس بۆ ئێوەش سپاس. قوربانەبم دەست خۆش بێت زۆر زۆر سپاس. بێگومان لە هەر کەسێک پرسیار بکەی لە ژیان تا لە چ شتێک پەشیمانی کۆمەڵە شتانێک هەیە ئێمە لێی پەشیمانین هەندێک جار لەوەیە هەندێک جار لەوە پەشیمانین کە دەرفەتێکمان لە دەستیاوە هەمومان هەلێک دەرفەتێک هاتۆتە بەردەممان لەو کاتە نەمانتوانیەوە بڕیاری لەسەر بین بڕیارە دروستەکە لی پەشیمان بووینەوە دوای ساڵانێک دەرکەوتووە کە ئەوە فرسەتێکە و لە دەستمان چوو هەندێک جار پەشیمانی لەوەی کە هەڵەیەکمان ئەنجام داوە دڵی کەسێکمان شکانووە، تاوانێکمان ئەنجام داوە بەرامبەر بە خوا، بەرامبەر بە خەڵکی، بەرامبەر بە دایک و باوکمان یاخود کەسوکارمان. هەندێک جار هەندێک لە مرۆڤەکان زۆر زۆر پەشیمان ئەبنەوە لە هەڵەکانیان و ئەبێ بە پەند و وانەی و دەرسێکی گەورە بۆیان کە بەڕاستی ئەو مرۆڤانە پێیان ئەوترێت مرۆڤە ژیرەکان. مرۆڤی ژیر ئەو مرۆڤەیە کە هەڵەکانی خۆی ئەهێنێتەوە پێش چاوی خۆی و پەشیمان ئەبێتەوە و دانیشی پێیانێ و ئەم پەشیمانەی کە لە ژیانە ئەیبینێتەوە دووبارەی ناکاتەوە واتە بە دەرسوانەیەک بۆی هەندێک لە مرۆڤەکانیش پەشیمانە بنەوە چۆنی هەندێک لە مرۆڤەکانیش پەشیمانە بنەوە لەوەی کە کە چاکیان ئەنجام داوە زۆر جایمە ئەیبینین کە خەڵکانێک لە تۆڕ کۆمەڵاتەکان بڵاوەکەنەوە پەشیمانم لەوەی کە چاکەکار بووم لەگەڵ فلان کەسا یاخود بەداخۆ بۆ ڕۆژانەی کە لەگەڵ کەسانێکە بەسەرمان برد کە شایستە نەبوون ئەمانیش قسەی بەشێک لە هاوڵاتیانە هیوادارم هەمیشە سەلامەت بن و هیچ کاتێ پەشیمانی ڕووتان تێنەکا.